بەهۆی ئەم بەبێبارانیەوە وشکەساڵیەوە تەسری کردوە سەر دەغڵدان و ڕەزوباخ و ئەو سەوزانەی کە ئێستا هەیە بەتایبەت پیاز و پاقلە ئەمانە گەنمیش تا ئەمساڵ 50% زیاتری وشک بووە هەنی بۆتەوەی کە کامڵ نەبێ بۆتە وشک بووە و هەندێکی هەر نابێ هەندێکی کەمە بێ کەمی دانتیەکە وڵی کە بوونی ئاو تایبەتی بیرەکان و کارێزەکان و هەندێکیان هەوشک بوون هەندێکیانیش لە کەمبوونەوەدایە بەتایبەتی ئەو کەسانەی کە ڕەزباخیان لەسەر بیرەکان کردووە کارێزەکان کردووە ئێستا تەسری تێکردون و و مشەوەش بوون جا هەیە بە تەنکەر بە تەنکەری چارەسەری ناکە بۆ هاوین بەتایبەتی زێیەکەش ئێستا زێیش دابەزیوە ئەوها بڕازیە لە هاوین نالەوەی کەمتریش دابەزیە ئەو بیرانەی کە لەم زێشن ئەوانە تەسری کردە سەری سا بیری خۆم کەم ئاوهێنە ئەنی ساعتێ بۆ دو ساعتیشەکە پێشتر عیبی نەبوو بەس ئەمساڵ کەمێن ئاو دێن ئێستا دەمتوانی ئەم دەغڵی ئاو دەم پێی هەن دوو سعات سعاتێک ساعت و نیوێک ئیشەکە لە ئاوە بڕێ وڵی زیانی مادی پێگەیاندووە زیادی مادیش ئەوەی خەڵک زیاتر پشت بە کەشتوکاڵە بەستی لە منتیقی سنووری خۆبان کەوا بۆتە هۆی ئەوەی کە خەڵک زیانی ئابووری بەرکەوتیە زیانەکەی ئێستا هاوینان کشتوکاڵەکەی ڕەزوباخ هەگرێ ئەوە زۆربەی ڕەزوباخ و کشتوکاڵەکانەوە هەر ناکریان وشکە بێندێکیان و ڕێژەی ئاو خواردنەوەش هەتا ئەگاتە پریە و تەختە و ئەوانەش هەر هەندێک کەس هەیە مەشروعی ئای لەسەر مەشروعی خواردنەوە بین نەحێ و قەزاکان هەندێک گوندیش ئەوان تەسری کەوتە سەری زۆر مشکلەیە بۆ بۆ ئەمساڵ بە کۆی گشتی بەڵێ زۆر لە سا پەنجای ئەمساڵ ڕەز و باخ وشکە بێ وەڵای ئامادەکاری لێ حکومەت بیکە هەنی خەڵک هیچ دەسەڵاتێکی نییە توانای ئەوی توانایی نییە ینی توانای ئابووری باش نییە بۆ شێوەی کە بتوانێ فرا ڕز و باخ و یان کشتتوکاڵەکەی بکەوێت. وەڵایی ئەم ساڵەکە ئاو نییە پار ئاو گەلێک زۆر بوو ئەو کانی و کارێز و شتانە هەر هەموو تەقی بوون دەشت و دنیا ئاو بوو بەنداوێکمان هەیە لێرانە ئەم ساڵەکە ئاوی هەر کەم کەم تێدایە ئەم ساڵەکە ئاوی تێدا نیە پار پڕ پڕ ئاو بوو ئەو نییە ئەم ساڵەکە بەهۆی بێ بارانی کەمەوە باران هەر نەباریەوە ئاو نییە دەبێ بچینەوە زێ زێ زۆر زۆر بۆ ئێمە دوورە دەبێ بە تەنکەری بۆی بێنین ئاو نییە ئەمساڵ. ئەوی دوکاندا ئێمە کە ئێستا لێرە وەستاوین ئەوە لە پشتمانەوە دەریاچەکە دیارە دەریاچەکەمان تقریبا نیوەی ئاوەکەی تێدایە ئەمساڵ ئەو ڕێژەی ئەوەی کە بۆمان هاتووتە دەریاچەکەوە ڕێژەیەکی کەمە ئەگەر بەراوردی بکەین لەگەڵ ساڵانی داهاتوو بۆ نمونە ئێستا لەگەڵ پار ئەم کاتە نزیکی 6 مەتر لە خوار پەر ئەم کاتەوەین و هەروە نزیکی 14 مەتر لە خوار پێرار ئەم کاتەوەین واتە دەریاچەکەمان ئەمساڵ بەپێی پێویست ئاوی تێنەچووە تەنها ئەوەی بۆمان هاتووە نزیکی ملیار و 300 ملیۆن یا بۆ ملیار و 400 ملیۆن ئاومان بۆ هاتووە ئەم ئاوەش ئێمە لە وەرزەکانی داهاتوودا دەبێت سەرفی بکەینەوە بەپێی بەرنامە و پرۆگرامێکی بۆ دابنێین کەوا بەشی ئەو مانگانە بکا کە هەتا مانگی دە و مانگی یانزە ئاوی دەریاچەکەمان هەر دادەبەزێتەوە هەتا ئەو کاتانە پێویستە بەم ڕێژەیە دەبێ ئەو ئاوە سەرف بکەینەوە مانگ بە مانگ سەرفی بکەینەوە و تا چەند لە ناوچەکانی خوارووی بەنداوەکە پێویستە ئەمەش بەپێی بەرنمەیەک لەگەڵ حکومەت لە خوارەوە بەرنمەیەکی وامان داناوەکەوە بتوانین ئەم ئاوە بەپێی پێویست لەو مانگانەدا بەردەینەوە. ڕێژەی بارانبارینەکە نزیکی 279 ملیمەتر باریوە، ئەمەش کەم تەقریبەن دەکاتە نیوەی تێکڕای ساڵانەی دابارین لە ناوچەکەماندا، واتە ئەمساڵ نیوەمان باران باریوە. بەم پێیە ئەو ئاوەی کە ئێمە دەیکەینەوە بۆ خوارووی بەنداوەکە، دەبێت جوتیارەکانمان لە خوارووی بەنداوەکەوە تێبگەن کەوا وەکو پار و پێرار ناتوانێت ئاو بکرێتەوە. ئەو ئاوەی کە دەیکەینەوە کە بۆ ئەوان دەڕوا پێویست دەکا ئەوان ئەو جۆرە کشتوکاڵانە بکەن کەوا پێویستی بە ئاوی زۆر نییە بەڵام بتوانین بەلایەنی کەمەوە ئاوی خواردنەوە یاخود هەندێ زەروریاتی تری خواروی بەنداوەکەیە دابین بکەین بەڵام بە نیسبەت ئاودێریەوە ئەبێ ئەو تێبینیە بکرێت. کردی ئێستا نزیکی نیوەی ئاوەکەی تێدایە واتە دەریاچەکەمان ئەگەر حەو ملیار بێ ئێستا سێ ملیار و 300 ملیۆنی تێدایە کەواتە لە سێ ملیار و نیویش کەمترە ئەم سێ ملیار و نیوە یاخود ئەم نیوەی دەریا نیوەمان هەیە ڕوبعێکیان ئی دەریاچەکەی تەنها ڕوبعێکمان بەدەستەوە ئەم ڕوبعە دەبێ هەندێکی سەرف بکەین و هەندێکیش بۆ ساڵی داهاتوو هەڵگرین. خۆی ئێستا وێستگەی کارەبای دوکان بەڕاستی ڕێژەیەکی زۆر کەم بەشدارە لەو کارەبایی کە لە کۆی ئەو کارەبایی کەوا لە هەرێمدا پێویستە. واتە ئێمە دایمەن ئاوەکە ئێستا گرنگترە لە لای ئێمە وەک لە کارەباکە. ئێمە بە ئەوان دەڵێین تا چەند کارەبا بەرهەم بێنن بە پێی ئەو کار بە پێی ئەو ئاوەی لەبەر دەستمانە. حەتمەن ئەگەر ئاو زۆرتر بێ کارەبا زیاتر بەرهەم دێ بەڵام ئەو تەئسیرە ناکاتە سەر ئەو کارەبایە ڕێژەیەکی کەمە. ئێمە وەکو باسمان کرد ئێمە تەبعەن ئەوان لە بیستی شەشەوە بەڕاستی پێویستیان بە ئاوە تا بیستی نۆ لە ماوەی ئە سێ مانگەدا ئێمە مەحاولە دەکەین لەو سێ مانگەدا تا بتوانین ڕێژەیەکی وا بەربدەینەوە کە بە کەڵک ئەوانیش بێ و بەڵام لە هەمان کاتیشدا تێبینی ڕەچاوی ئاوی ناو دەریاچەکەمان بکەین واتە دەبێ بە بەرنامە دەبێ بەڕاستی زیاد زیاد لە حەد تێبینی بکەین و ورد بین لە بەردانەوەی ئاوەکەدا نەک ئێستا لە داهاتووشدا دەبێ ئێمە هەر ساڵێک کە فەیەزان بووی لافاو بوو وا هەست نەکەین ساڵی داهاتووش بە هەمان شێوە دەبێت، دەبێت ڕێژەی ئەو ئاوە لەناو دەریاچەکەدا بە پێی پێویست بێڵینەوە، بە پێی پلانێکی ڕێک و پێک تاوەکو هەموو کات زۆترین ئاو لە دەریاچەکەماندا بێت. یەکدا ئێستا لە کاتی ئێستادا نزیکی 75 بۆ 80 مەتر سێجا لە چرکەیەکدا تێپەڕ دەبێت. ئەم ڕێژەیە لە مانگ لە مانگی پێنجدا لەوانەیە تۆزێک کەمی کەینەوە، دوای لە مانگی شەشدا وای لێ دەکەینەوە، ئاوا بە پێی مانگ بە مانگ لەگەڵ پێداویستییەکانی خوارووی بەنداوەکەدا دەیگونجێنین.